دژمنکارانە بەرامبەرگەلی کورد لە قەڵەمیاندا لەو گرتبوونەوەیەشدا ئەندام و لایەنگرانی یەکێتی نیشتیمانی کوردستان پشتیوانی خۆیان بۆ دۆزی ڕەوای کورد لە باکووری کوردستان دووپات کردەوە. بەمە بەسی ئیدانەکردنی سەرجەم ئەو هەڵوێست و هێرشانی حکوومەتی تورکیا کە بەرامبەر هەدە ژمارێکی زۆر لە دۆست و لایەنگرانی هەردوو کۆمیتی ڕێخستنی ڕاپەڕین و کفری یەکێتی نیشتیمانی کوردستان و لایەنگرانی پەکەکە لە قەزاکانی خورمات و کفری و کەلار، ژمارێکی تر لە حزب و لایەنەکانی قەزاکە گرتبوونەوەیەکی ناڕەزایەتیان ئەنجامدا. لەو گرتبوونەوەیەشدا وتاری هەردوو کۆمیتی ڕێخستنی کفری یەکێتی نیشتیمانی کوردستان خوێنرایەوە، تێدا ئیدانەی بردمان نەڕەوەکانی حکوومەتی تورکیایان کرد و داواشیان کرد لە سەرۆکایەتی هەرێم و حکوومەت هەڵوێستی جددی بنوێنن لە بەرامبەر سیاسەتە دوژمنکارەکانی حکوومەتی تورکیا. نیشتمانی کوردستان بە تووندی ئیدانەی ئەو پەلامارە و بردومانانەی سوپای تورکیای فاشی دەکەین بۆ سەر ناوچە سنووریەکانی هەرێمی کوردستان و بارەگاکانی پارتی کرێکارانی کوردستان و بە پێشێلکردنی سەروەری خاکی عێراق و هەرێمی کوردستانی دەزانین بۆ ئەم کردەوانە چونکە بە پێشەوانەی یاسانە نێودەوڵەتیەکانە و هەر لێرەوە پشتیوانی تەواوی خۆمان بۆ پارتی کرێکارانی کوردستان و پارتەکانی تر لە شارەکانی تری کورد. یەک ڕنگ دەبن لە بەرامبەر سیاسەتە چەوت و دوژمنکارەکانی تەواوی دوژمنان و نێرانی گەلەکەمان. هاوکات و لایەنگرانی یەکێتی نیشتیمانی کوردستانیش لە قەزاکە دووپاتیان کردەوە. ئەوان وەک لایەنگری حزبێک کە هەمیشە سەرکردە و ڕابەرەکەی هەڤاڵ مامدلان فێری کردوون داکۆکی کار و پشتیوانی سەرجەم لایەنە کوردەکانی بەشەکانی تری کوردستان بن لە پێناو بەدیهێنانی مافەڕەوەکانی گەلی کورد و لە گۆڕنانی مەرامی ناڕەوای گڵاوی دوژمنانی گەلەکەمان. ئیدانەی ئەم هێرشانەی تورکیاکەین بۆ سەر سنووری کوردستان و بەدایبەتی پەکەکە هەمان شت هەم هەڵیۆسمانیەکە لە تێناو ئازادکردنی کوردستان دووبارە یەکەمەوە بە تووندی ئیدانەی ئەم کارەساتە نامۆڕۆیانەکەین. وڵەتی فاسیستی تورکیای کاتە سەر براکانمان لە قەندیل دیارە ئێمە هەمومان قەندیلین، هەمومان پێشمەرگەین، هەمومان گەریلاین. پێشمەرگە لێرەوە پشگیری گەریلا ئەکا لە قەندیل. گەریلا هیچ کات نامرێت. کورد بە تەنها نییە، هەموو پارچەکانی کوردستان پێکەوەن بە داوا لەگەلی کوردەکەم یەکدەنگ بێت، هەند لە مێژوو وەربگرن. گەنجان کە ڕێبازەکەی مامجەلال یەکێتی ئێمە پشگیری پەکەکە ئەکەین لەبەرەوەی تورکیا هەر لە سەردەمی کۆنەوە لە دەوڵەتی عوسمانیەوە تاکو ئێستا هەر کوردی چەوسانەوە تۆ دژایەتی کوردی کردووە. ئێمە ڕێبازەکەی مامجەلالین. ئەمانوێ ئەو چوار پارچی کە کوردی کجیا کردێتەوە ئەو چوار پارچەی بکەین دوو دەست و دوو قاش یەک جەستەی پێ دروستکەین و ئەوش کورد بێ. ئەم ئەمڕۆ ئامادەم گرتبوونەوە بووین لە شاری کفری بە ئامادەبووینی زۆربەی لایەنە سیاسیەکان لەوانەیە یەکێتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان حزبی شیوعی تەفگەری ئازادی بۆ ڕسواکردن و شەرمەزارکردنی هێرشەکانی تورکیا و تێکدانی پرۆسەی ئاشتی لە قەزای کفریەوە. دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک. ژمارەیەک لە پیشەوەرانی شاری کەرکووک بە مەبەستی جێبەجێکردنی داواکاریەکانیان لە پرۆژەی ناوچەی پیشەسازی پێشکەوتوو خۆپیش